هەشتی ئازارتان باش. بەڕاستی لە بەرنامە نەبوو من قسە بکەم، بەڵام لام وایە دوو جوملە ئەڵێم. بەڕێزان، ئێمە ئێستا لێرە دانیشتوین ئەم مەراسیمەکەین بە بۆنەی ڕۆژی هەشتی مارتەوە. لە شوێنانی تر هەیە جیاجیا و چەند ڕۆژێکی کەش هەر چالاکی وا هەیە لە شوێنان، هەر بەم بۆنەیەوە. لە هەمان کات خەم و ئازارێکی زۆریشمان هەیە هەمومان. ئەبینین لەم فترەیە یعنی ماوەیەکە چەند مانگێکە یا بڵێم ساڵ زیاترە یا دوو ساڵە تووشی بەردەوام لە بارودۆخی ژنانە دیاردەی زەق و ناقۆڵا ئەبینین. بە تایبەتی لەم دە هەفتەی دواییە ئەبینین ڕوبەڕووی گەلێ شت ئەبینەوە کە دڵتەنگمانەکە، وەکو ئەو بڕینی موچە کە کاریگەری ڕاستە و خۆی لەسەر ژن و مناڵ و ئارامی خێزان هەیە. ئەوە دەرچوونی قانونی جەعفەری ناردنی بۆ پەرلەمان، ئەوە ئەگەر سەر بکرێ کارەساتە بۆ کۆمەڵگەی عێراقی و طبعاً کۆمەڵگەی کوردستانیش لێی بەدەر نابێ. و ئەو تیژیانەی ئەو دیاردە زەقانەی لەم دە هەفتەی دواییە لە کوردستان دەرکەوتون لە سلەیمانی، لە هەولێر، لە دهۆک، کە هەمووشی لە ئان و ساتی خۆیان دڵنیاتانەکەم بە پیرۆچوونی بۆ کراوە، بە دووداچوونی بۆ کراوە. ئەڵێم ئەمانە و گەلێشتی تر ڕەنگە دڵتەنگمانەکە، ئازارەکانمان زیاتر زەقەکاتەوە، بەڵام ئەمە لە شکۆی هەشتی مارس ناگۆڕێ. هەشتی مارس، مەغزای هەشتی مارس ئەوەیە کە ژن لە هەموو دنیا، لە هەموو دنیا، ئەمڕۆ ئێمە لەم قاعە بچووکە دانیشتوین، ڕەنگە لە وڵاتێکی ئەفریقی کە هەر ناوی نەزانین، کۆمەڵە ژنی کە دانیشتون لە وڵاتێکی ئاسیا، ئەمریکا، لە هەموو دنیا لەم ڕۆژە هەموو ژنانی دنیا شتێک کۆیانەکاتەوە، ئەویش ئەو کێشەیە کە هەیانە، کێشەی جیاکاری کە لە بەینی ژن و پیاوە ئەکرێ و یەکێک لە دەرهاویشتە ناقۆڵاکانی تونگوتیژیە هەتا دەرەجەی کوشتن کە بەرامبەر بە ژنەکرێ. ئەم ڕۆژە تازە نییە، نە بە کۆمەلگای کوردستان، یعنی تازە نییە بە کۆمەلگای مرۆڤایەتی، بە کۆمەلگای کوردستانیش تازە نییە. یعنی من لە بیرمە مناڵ بووم هەشتی ئازارم بیستووە، لە 902 هەشتی مارس لەسەر ئاستی میلی ڕێکخرا و ئەوانە ئاهەنگیان پێوە گێڕاوە، هەتا بوو لە 75 ساڵی جیهانی ژنان لەلایەن ئومەوی متحیدەوە کرا بە ڕۆژی جیهانی ژنان و ئەسڵەن ناوی جەژنی جیهانی ژنانە. بۆچی؟ لەو ڕۆژە هەموو ژنی دنیا شعور بە قووەتێکەکەن، شعورەکەن هەمویان هاوبەشن لە قەزەیەکە، هەمویان هاوبەشن لە خەباتێکە، بۆ ئەوەی لە ستەمی نایەکسانی ڕزگاریان بێ. بۆیە هیوادارم هیچ یەکێ لەو خەم و ئازارانەمان شکۆی هەشتی مارس و خۆشی هەشتی مارسمان کەم نەکاتەوە. ئێستا چیرۆکمان گەلێ چیرۆکی ئەو خانمانەمان بیست کە ڕەنگە لە سات و سەردەمێکە بە خەیاڵیانە نەهات بێ هەتا ئەم عمرە بژین، بەڵام توانیان بەسەر کۆسپ و تەگەرە و ئازارەکانیانە هەنگاو بنێن و یعنی خۆیان پسەلمێنن و تموحیان زۆر دوورتریشە لەوە. خانمی سووریمان گوێ لێ بوو کە هەموو زۆر بەمان دیومانە کە ماڵێ بەجێ هێڵی و وێران ئەبێ، بەڵام دیمان چەند بە ڕۆحێکی بە تەفاؤلەوە دووبارە دەستی کردوتەوە بە ژیان. ئەو خانمانەی ترکە زۆر و زۆری تریش هەیە، هەوڵە ئەمە لەسەر ئاستی گشتیش هەروایە، بەڵام دەستە و ئەژنۆ دانیشین نەحەلی مشکلەکانمان بۆ ئەکا و نا هیچ شتێکی ژەگۆڕێ. بۆیە پێم وایە
لە 8 مارسە جارێکی تر پەیمان لەگەڵ هەموو ژنانی دنیا نوێکەینەوە کە ئێمە سوورین لە کارکردنمان لە خەباتکردنمان لە پێناو هێنانەدی یەکسانی ژن و پیاو لە کۆمەڵگای ئازاد و ئارام و بەختەوەرە هەر خۆش